لەکەمی بینەری سینەما و شانۆ دەکرێت. شۆفێران و ڕێبواران گلەیی لە خراپی ڕێگاوبان دەکەن. ئاوارەکانی کەمپی فڵان گلەیی لە حکوومەت دەکەن. سەرکردەکان گلەیی لە یەکتر دەکەن. ئەگەر هەموو ئەم گلەییانە لەسەر ئاسی سیاسی و ئیداری ڕەوایەتی هەبێت، ئەی ئەبێت گلەیە کۆمەڵایەتیەکان چی بن؟ خزمان و نزیکان گلەیی لە یەکتر دەکەن بۆ سەردانی نەکردنیان. گلەیی لەکێ دەکرێت و بۆچی؟ ئایا ڕاکەڕاک و سەرقاڵی خەڵک هۆکارە بۆ دروستبوونی گلەیی؟ لە کورداریا قسەگە ئەڵێ گلەیی بەس لە خۆشەویست دەکرێ. وایە ئەو کەسانی کە خۆشتەوێن ئینجا گلەییان لەیەکەی مەسەڵەن پورە، خاڵە، تا سەردار لە ناکەن گلەییان لەیەکەی بەس گلەیی لە حکوومەت و لە مولە و ئەنی جار وای ئەو شتی کە بەخۆمان ناکرێ ئەتێ خێنەوە سەر کەسێکی تر و گلەیی لەوەکەین. بۆی مەسولاتە کەسە خۆمان لابێری. ئەوەیە گلەی لە خزم و کە سوکارۆنی خۆشتەوێن بۆ نایی بۆلام بۆ سەردانم ناکەی ئەوەیە بەس گلەیی لە حکوومەت و لە دەست لەم شتانە ئەنی هەنێ شت هەیە خۆت مەسولیەتە لەسەر تۆ کە بیکەی بەزەبەری ناتوانانی ئەو مەسولێت ئەڵگەی ئەخێت سەشانێکی تر و گلەیی لەو کەسێت ڕێگەی. هەڵێک بۆ ڕاهاتووە کە گلەییەکە بەس من ئەڵێم پێش ئەوەی گلەی لە هەر کەسێ بکەین گلەی لە خۆمان بکەین. ئەگە گلەی لە خۆمان کەیمە لە خۆمانەوە ڕخنەکان لە خۆمان بگرین لە خۆمان چاک بین وردە وردە کۆمەڵگاش باشە بێ. گلەیکردن زیاترە بە بۆنەی مستەمایەکی کۆمەڵایەتین یانی لااقاتێکی زیاتر هەیە خزمایەتی برادەرێتی هاوڕێتی ئەمە واکات تۆزێک شتەکانیشمان بە سەریح ناڵین تێگی ئەمە واکات بێتە هۆیەوەی کە گلەی هەبێ لە نێوان تاکانمانە. زۆرترین گلەیی ئێستا لەسەر پەیوەندی کۆمەڵایەتیەکانە کێن خاوەن گلەییەکان؟ ئایا کوردەواری وتەنی پێم نەڵێیت پێت ئەڵێم بۆیە زۆر جار گلەیی دەبێتە دەستپێکی قسەی دامەزراندن؟ گلەییکردن لە خزم و دۆزەکرێت لە ئەحوا بکرێ بڵێن ئەمە لە مەسەلێ بەس بۆ گلەییکردن لە حکوومەت لەم ڕۆژناوای لاتۆ لەبەرەوەی حکوومەت ئیشەکان ناگە حکوومەت خۆی کە ئەڵێ حکوومەت دەبێت وەکو خزمەکاری خەڵک خۆی پیشانە بەس کە تۆ خزمەکارێک هەبێ سێرەکەی هیچ خزمەتێکی ناگا هیچ شتێکی ناگا شتێکی وا بۆ ناکا تەمان لەو ڕێوە گلەی لەکەی بەس گلەییکردنی جێستا لەم ڕۆژە وای لاتەوە بەجددی چوو خەڵکەکە ئەوەنگە مەشغوڵەوەیتر هەچێ بینە دیارنی ئەوە بۆ نەهاتیەوە دەمێکە دیارنی جاری واشە زۆر بێتامە بێ یعنی وا باشتر وایە لەبەرەی خەڵکەکە مەشغوڵێت وای لاتوە زۆر گلەی لە یەکتر نەکەین یعنی تر یەکتر خبول کەین بەوەی کە تۆ کاتێ هەبوو کەی کاتێ هەبوو وەرە سەردانی ملکەکەی من کاتم هەبوو زیاتر بێم سەردانی تۆکەم و یعنی گلەی و گازندەکەم خێنە ئەولا. گلەیی لە ناو خزمە شتێکی باشە چونکە خزم هەتاوە کوتۆ ئەو کەسە و خۆش نەوێ ناتوانانی گلەی لێ بکەیت. ئستا من ئەگەر یەکێکم نەوێت ئەوە گلەی لێ ناکەم و حەزیش ناکەم بێتە ماڵم بەڵام ئەگەر بمەوێت گلەی لێ ئەەکەم بۆیە جارێک گلەی لە دەسەڵات هەر زۆر زۆر هەیە. شت هەیە زۆر زۆر نەیکردووە و عادی شت زۆر زۆر ئەیە کە نەیکرد تۆ ئەبێ گلەی لێ بکەیت. هاوخەمی نێوان کەسەکان و ئاسانکاری و ڕایکردنی کارەکانی ڕۆژانەی کەسانی دیکە کۆتایی بە گلەیی دێنێت یان هیچ پرەنسیپێک هەیە ببێتە گەرەنتی پوکانەوەی گلەییەکان؟ ئەزیزانم بێگومان زۆرنەوە ئەو گلەییانەی دەکرێت و ئەمڕۆ میوانە کەشمان گلەیەکی کرڵێ جلەکەم بۆ پەڵەیەکی بۆی بەرکەو بەبوونەیەوە کە هاتون بۆ ئێرەم بەرحاڵ گلەییەکان زۆرن بەشێکیان دەوترێت گلیانەی دەکرێت لە کۆڵکردنەوەی ئەرکە. بەشێکی دیکە دەوترێت گلەیی ئەو بابەتانەیە کە پێم نەڵی پێتەڵم. بەشێکی تر لە ئاستی کەم تەرخەمی کەسێک بۆ ئەوەی دەرنەکەوێت گلەییەکە بۆی بەر لەوەی تۆپەکە بێتە ساحەیەم بیخاتە ساحی خەڵکی ترەوە چەندین گلەیی دیکە. ئەمڕۆ دیدارخان میوانمانەوە بۆ قسەکرد لەسەر گلەیی. بەخێر بێ. گلەیی تۆ ئەوە هیچ کە بۆیەکە بەر جلەکانەکەوت. گلەیی تری چی هەیە؟ گلەی هەر هەیە لە ژانی ڕۆژانە بڵێن لە شتر ناڕازی ڕخنەگری گلەی یەکەی ئەمە هەر بەهۆی جیاوازی مرۆڤەوە یانی تۆ لە کەسێکەوە بۆ کەسێک هەموو شتەکان بڵێن کەسەکان جیاوازارێکەوە بە شێوازێ پەروەردە بۆرێکۆ لە ژنگێ گەورە بووە بۆیە هەر کەس بەپێی جیاوازی تەبیعەتی خۆی و سروشتی خۆی زۆر جا گلەی لە بەرامبەرەکەیەکە زۆرجارکە لەگەڵ کەسێکاتیتە دەرەوە کۆمەڵێکشتی لە تۆ جیاوازرە دوای لەوانێ گلەی بکەی خۆی ئەوە شت ئاسایە تۆ ئەو تۆ بە جۆرێکی ئەویش بە جۆرێکە ژیاو گەورە بووە بۆ هەر گلەی لە بەڵێنتوانین بڵێ لەوەتەی مرۆڤ کەوتە پەیوەندی کۆمەڵایەتی و پەیوەندی کۆمەڵایەتی هەیە لە ناو مرۆڤ و قسەکردن و پەیوەندی کۆمەڵایەتیەکان دەستی پێکردووە
او خزان دروز با گلی کن شرحه تابتی اگر بگرین با بابتی ادبیات که زیادتر ادبیات زیادتر رنگی آتا او گلی انا بلند شوازی هون داو نوسین و همو هون داو کن همو گرانیگان سرکه همو گلیه واتا گلیل خوشویسته که گلیل نشتیمانه که گلیل هورکیه که گلیل کمالگاکیه که واتا گلی دو خی ناراضی بونی مروه و برانبر دیارده یعن کسی گان پیوندیه برانبر به هموشتکانی دورو بری ولی یعن هر کسا لاشتیه که ناراضی بو چی سردمی تازه با سردمی گلی زورکان نابرد اگه به هر کسی که به تایبل پیوندیه کمالایتی کانه هر کسی که دبینی گلیه که چی هر کسی بینی گلیلیه خلاص رابر دو پیوندیه کمالایتی کان به هستر بو خلق کان شوانه سردانی یکی آنکر کوبونو لخیزانه گانه بالام استا خلق به هوی سرقالی کی زور به هوی جانه و به هوی ایشوکاره و کسی وابینی دو ایشکا سه ایشکا بوی نکری سردانی خلق زور بکات انتر هاون فریا که گره تو مالو پشوی که او اخه و فریا نکه جار لانه با ما اینجار نتوانه سردانی کسی که نزیکی بکه او کسی دوره کن هر با بس نکنه و چکا او پیوندان هر زور لاواز بودا بوی زور جار که اکتری بینین لانه لپرسکان ابتوان یک بینین لخوشکان ابتوان لحفلی که ابتوان هنگی کسی که نزیکیان همیان کوبنو یکتریان بینی بیاد و سه که گلیه کنه لطو سردارم نکه تلفون نکه بلام زور جار به هوی او کسی بوی نکره یعن بس که کات گلیه شکا گلیه خوی او که اوتره گلیه لخوشوی سکره یعن تو کسی خوش تو هز به گلیه هز اکی گلیه لبکه بلای با چی دیار نی با سردارم نکه یا با حوال نپرسی اما لو کاتا بلام تو که کسی اسایی بی روش بلای لانه زور خوشنه زور هینه نبیه بای سالی جاری کش نیبینی گلیلی نکی بلی حتی ها سلامی کی آسایی کمال احوال پرسینی آسایی لیاگه کواتا رخنه و گلی رخنه زوربی جار ادیبان و نوسرکان دلین رخنه اشتی چی سلمین راوا و برانبر دو خیان بابتی یا تکستی یا هر چی دی که یا بشوی زانستی دخری ترو بلام گلی زیادی لپیونده کمال آیتی کن لپیونده اداری کن لخوار و بو سروی بوانمونا همان گلی دکن لحکومت دلین هیچ نکراوا همون گلیده کن لا یکی داره کن دلن بمشی وین یا همون گلیده کن ام گلیه دو خیلی نسل من را ویان لکول کرنوی ارکه زور جار که خود ناچی بستر دانی کسی علی اری هو دیار نی در یک عکه در کار. آواش من آخر لب نعلم ل کسی که با کسی که هنی کسی گلی کنی لجی خویتی بالام هنی کسی شی زیاد رویه کل گلیه. یعنی زوج او گلیه بیته هوی عجز بون لیکتری. یعنی کسی که زور گلیه که زور قصه نخوش که لکاتی گلیه کنه با شویتی حال چون لانه مامالا بکر لگل دورو بره که بلام به تو گلیه که لجی خویا به با شوی به که او بابا تبیه یعنی بلام هنی کسی بلای اصلا که تو رخنه لحکمت اگری لانه هموش تکن مرزنی با جوره به هنی شد کرده و بالام هنی شدی شیر است پیوستی به اشی باشتره بالام آن گنه تو هموش تا کن ضربی صفر کرد که وقتی لیس صیغه مبالغیتی تردک زیاد رویتی زور هنی کرد ل کوپیا متی ل کسی که با کسی که گوره یعنی لونی کسی که زور زور بس ها سل نو خلق با و کسی که لولا علی وزیری گلیه بله یعنی آن گلیه اکات یعنی هیچ خشته یعنی زمان با گلیه بیالن اون گلیه که الله هر درکه ود لقصه که هر گلیه که الله اشتی رازینیه مش خوی اشتی دو خی کی عسینیه لوکسه هر حالا نب مغاندیه الله اون دی رخ نه گلی ده تاریخی هست خو مو می داغر سینه بله و اتا بشه لگلیه کن پیوندیه با ورکانی که خوش جیب جن نکرد و بله بون منم لپیوندی کاملا هتی کن اگلی و کریال بون عیب مالمان احتوب چو ای بله تو سردان که لو حالت تو که برام برکت جوری لانه پی نکریه بلام توش به همان شی و که نه چی تو بله او یعنی که وقت و هر همان ایشی او که بلام لو که تو تم لقلیل خوشویستی ولو کسان عزیزانه که مرجیش نیا لجی خویا بیه لوانه او کس بوی نکری لوانه ایشی ها بیه تو جاسر که به هوی پی لوازی سب پیوندی کاملا اتیکان او کم مجال بونو پیش کنی کاملا گاو آلوز بونی جانو هر کس سرقال به خیزانی خوی و تنها اتوان سرکی لناو برای خوش کیشه یعنی سردان و هات شکر نکن کم بوده و تنها لری گلی و گازنده و کریل یکتریو و فدری جاره ما و جاره یکتریه بینن او به هوی گرانی کاملا گاوه یعنی اما دیدار خان با چی زور من زور ناراضی و تا گلیل بختی خوی کرد
قليلة جنگا كيكات قليلة أم سروة سامانة كيكا قليلة أزيزانية كا يعني أم نارازي بونا زورة بتعب الله سردم يستاهل خلق زور نارازي أو نارازي بونا زيت لكم من جاي توعي بلام رجلاتي نوراس زور بها يعني أو كم جاني كم ترين خلق جي خوي سر خلق روبه برو بيشتوني كم من جاي يعني س أو كي بيستبيتم لكم من جاي وزم أوروبي روش أو نية زور يعني أقول لي ناكري خلق سرقالة بإيشو كاري روجاني خويهو كاتي هبيت أجت بلين سردانكا يعني أجت سيراني شونيك بوغرانيكا بلا لا إيما خلقي تواملهم خلقي بإيش منزورة يعني شي لما لو دواني يتش إيشي كينا بيا كومال إقلي أكا هلا كاتي سردان وانا كات منزورة براسي توجا كاتا كان بهوي بيا زوري كاتو لهاني شوينة بلين تانيش انجليه كان بسلا انا قصه كان في سوانش بيت بلهم هنيك كان بوي بيكاتي بلهم هنيك بوي بيكاتي ومجال نزور سردان بس كمان هيك شوي كجليه كا كاتي زوره يعني نات خوي سرقال ني به هيك شيء كان بوي بنا بو جليه وكمان يقص قص قص لو كبات لا اثر دورو بركه دروس يا كان كواتك لي كان لدو دوخي طواب يتوانو دجيك شاهي هندی کس ببونه تاو سرقالی و گلیل دورو برکه که بوان بسر نکنه هندی کسی تریش لطاو به ایشی هایی کم تر مجالی گلیانه نوری خواهن دیمه گلیه لسره باش زوربه جار فعلا بطایبت و گلیه لسره خواه خواهیتی کس قصه نکه بوی خلق نلد و باشی سردار نکه بطایبت یه ممانان آنه ایشی هن زورم آنه چند کاری اگه کن لیه کاتا یعنی کارکانی هم توزه طاقت پروچین ماوی زور امیان نو لسر کارکان یعنی گلیان لسر به تایبه لای عزیزانو که بیگمان عزیزانو آکن چون گلیکان به دو خیتن درست تابرین لو اما هول بین کاتی که گلی لکس یکین که کمالی وشی با بکر بینین که برینداری نکا زور کات اما لروی قصه کرنو لبرا لگل گلی لگل گلی کرنو واکن بران برا کمان عجزه کن مشتی که باش نیه لکاتی گلیه به همان شیوا قلي أبي لجي خويا أبي أو بابا تقلي هنا جي ويك تو قلي لا سربكي يعني أو شتك تو علي أمي خرابو أمي خرابو بوم جورا همي هاتو أمي واي ونارك وما أو بابا تو بوجوري همو دورو بركة بوجوري إي بينا تو جار بس ميتنا على قلي لا خوش ويستانو لا زيزان قي نا جار بهاتو مثلا علي أم شتا خرابة أم بلي مثلا بروجي حكمة تقلي كي كومونا شتي رخنا قري رخنا قال همو جگه خویتی او رخنانه لصد صد و کواتا چون سیاره کم وابو چون گلیکان برین به آراسته چی تن درسته الام یعنی حول بین لجگه خوی بی بابتا که یعنی او گلیه که اکیت بوشتی بی بیهنت یعنی او نک توش با جوره نیا گلیه کی زور و قصه کی زور لسر بابتا که و هر وحا حکوتم شته به شویک بیا وشکان که بکاره هنده برام بربرینار نکه تنها لش بابتی رخنو کاملا وشی جوانه بیاد بوی برام برکت حال با خوی چاکت یعنی زور بی جاریش دوتری گلیه کن بابتی لخوتا موجود بیان جا گلیه بکل سری اما لپیوندی کاملا ایتی کن زور رنگی نیاو تو استا خو من ناچیم بولای خلطی گلیه لیه گینا لین تو بودیم او بلای او خو من مثلا تو شتی بخلقی بلا زور جاریش لبابتی قبلی زم کرنو باز کرنی خلقه یعنی تو جاری سری خود نکی بزنی خود چیت هی سری او سری که هی یعنی سو سری خود که بزنه چی لخود تن اشرینه یعنی لو کسی شاه شتگانی خود ببجره او صاحباسی خلق که بیجمره صاحب و شتی نشرینی خلقه بای اما زوجا نه بخومانه نه چینو بزنی تا خومان تا چون کم ترخمی من هی لبابتا که تنها حجوم اکینه سر برم برکه و بشوی که هرش کردن و قصه اکینو او زوجا وكوتم حلتوني شي تيابت او بتهو لازم بني جاري كفي وندي كوملايت كولوان دوي او بابتا او كسا شوازي كما مول لقال كات واتا ويدي الكارنجي الله يلا برلوي كرخنا يان قليل خلب كي شبر عيونك كي معلو تماشي كي خوت كي بزاني تشوني ها برام بركات ناشرينه خوش ناشرينه كي تيابي يا باش لو كم ترخم انا كم كرانا لخوتا هي قليي بدنا هما كم ترخمي ما انت هي كم كوري ما انت ايش كم روفني ببي وشتانا دما نزيق بينو لكوتا كان كوكرنوي تورا كما نسروا هدي هدي برو بيشتوني جيانو برو بيشتوني تكنولوجيا و بابلن برو بيشتوني استي وشاري خلق لي كان رو لزياد بونه بل
لکاتێکە هەموو ئەو تەکنۆلۆژیانە و ئەو پێشکەوتنە کۆمەڵایەتی و ڕۆشنبیرانە بۆ کەمکردنەوە و پڕکردنەوەی کەم و کوڕی و گلەییەکانە. ئەو تەکنۆلۆژیە بۆ لە ڕووی پێویستی کۆمەڵە پێویستیەوە پێویستە پڕکاتەوە، بەڵام لە ڕووی کۆمەڵایەتیەوە جیاوازە. ژیانی کۆمەڵایەتی کە لە دوای پێشکەوتنی تەکنۆلۆژیەوە سەرەکی ئاڵۆزتر بووە، چونکە هەم پەیوەندی کۆمەڵایەتیەکان لاواز بووەتەوە کە پەیوەندی کۆمەڵایەتیەکان لاواز دەبێت گلەییەکان دروست بێت، چونکە هاوچۆکان کەمە بەهۆی سەرقاڵیەوە. تۆ بەهۆی بەس خۆ دەوترێت تەکنۆلۆژیا هێندەی زەربەی داوە لە پەیوەندی کۆمەڵایەتیەکان، هێندەش خزمەتی پێکردووە. من و تۆ لە سەدان میل دوورەوە دەتوانین تەلەفۆنەکەی ڕووبەڕوونیە سەردانی ئەکتری ناکەین، خەلی ڕابردوە سەردان هەبووە، سەردانەکە نەما ئەوە هەیە ڕووبەڕوو. بەڵێ، ڕووبەڕوو دانیشتن بێک و نان خواردن. بەڵام سەرەکی سلەوانە کەسێک پێشتر چەند هەزار تۆ لەگەڵی دانیشتنی نان خوارد بێت، تۆ چەند ساڵێکە بەس تەنها بە تەلەفۆن قسەی لەگەڵا بکەیت، ئەوە تۆ ئەوە لەوێ خۆشویستیەکەش لاواز دەکاتەوە. دوا قسەمان لەسەرەوە بێت کە چەند لە ئاستی گلەییەکانە بین. ئێستا من وەختێ تۆ دەڵێی جلەکەم بۆ یاوی بۆ قەچێکە، بەڵام داوای لێبرد نەکەم بە بۆنەی بۆ نمونە پەلەپەلی تۆ بۆ لە ئامادەبوون لە بەرنمەیەکایان کە دەڵێ تۆ سەردان ناکەی، بەڵام من سەردانم نەکردو داوای لێبوردن کەم. چەند ئێمە لە ئاستی بەرپرسیارەتیە بین بەرامبەر گلەییەکان؟ کاتێکە کەسێک گلەیی لە تۆ کا تۆ هەوڵ بیت بزانی ئایا ئەو کەسە ڕاستەکە، ئەگەر ڕاستی کرد نەک بڵێ ناوانی و ئینکاریکەی لە بابەتەکە، بڵێ ڕاستە داوای لێبرد نەکەمە بۆی وانە بوومە. و هەروەها بەرامبەریش بە هەوڵ بە کە گلەییەکە لە بەرامبەرەکەی بەو جۆرە نەبێت کە تر هێرشی بکات سەر بیرێک لە خۆی نکات بزانێ خۆشی چۆن بۆ لەگەڵ شتێکی تیا بێڵێتەوە. بەڵێ بەڵێ، پەیوەندیە جارێکی نەشکێنێتەوە بۆیە هەردوو لە هاوکاری یەکتر بن. ناتوانی تۆ لایەنی گلەیی کار و لایەنی هەمووان گلەیی یەکن بەشخۆمە، بەڵام گلەییەکان لە جێی خۆیان بێت، هەڵچوونی تیانە بێت، وشەی جوان بەکاربێنین لە کاتی گلەییە، و هەوڵ بە شتی بنیاد نەربێ نەکڕخێنەر بێ بەرامبەر بە کەسی بەرامبەر بەکارهێنێ. و تاکە گرنتی بۆ نەهێشتنی کەمکردنەوەی گلەییەکان لێبوردەیە و هەستکەی بەشێ لەو کەم و کڕانە لە ئێمەشا هەیە. بەخێر بێ جارێکتر بۆ سەدی ڕۆژانەیە ناڵی بابەتەکە تۆزێ ئالۆز و تۆزێ نەگیرە، بەڵام بابەتێک کە ئەمڕۆ لە ژیانی کۆمەڵایەتی هەموومانە ڕەنگی داوەتەوە، پێویستە ئەم بابەتانە تیشتی بخرێت سەر بە تایبەتێمەوە بەرنامەکە. بە پێویست دەزانین هەموو بابەتانە باسکرێ کە کەمتر باسکراوەیان وردن و زۆر کاریگەرن. بەخێر بێ جارێکتر بۆ سەدی ڕۆژانەیە ناڵی.